چۆن تاجرێک هەتا شارەزاتر بێ لە ئیشەکەی خۆی لێزانتر بێ و خەمخۆرتر بێ بۆ ئیشەکەی خۆی زیاتر ئەتوانێ ئەو پارەی خۆی گەشە پێباوە سوودی لێ ببینێ و لە شوێنی باشە بەکاری بهێنێ. بە هەمان شێوە ئەو کەسەی ئیداری وڵاتەکە ئەگەر یعنی وەک بڵێ استراتیژی ئەو پێشخستنی وڵاتەکەی خۆی بێ دابینکردنی داهاتوویەکی گەشتر بێ بۆ وڵاتەکەی خۆی ئەوە تەرکیز لەسەر ئەوە ئەکا کە چۆن بتوانێ سوود دەتاقە و توانای گەنجەکانی ببینێ. ئێستا ئەو وڵاتە غەربیانە يعني ك بيشكوتون بيشكوتن كان بهوي تشيوبو بهوي او بو او غنجاني كبهرمن بون تاقوتوانا كان بو هاتون سوديان لبينون هاتون زمينان بو خوش كردون هاوكاريان كردون يارمتيان داون تاوكو او فكري اوان او كوبلي بتوان سودي لبينون بو بيشخستني زانستو بو بيشخستني مجتمع او كوملقا ليرو اوان اسفو ولاتانا زوري كان هي يعني سرمايه سروشتيان بو شوينيه بەڵام توانیویانە لە ڕووی تەکنۆلۆژیاوە داهێنان و پێشخستنی زۆر گەورە بکەن کە لە سەرمایە سروشتیەکە زۆرترین ئیسیفادە و داهات بۆ مشتمع و بۆ ئەو حکوماتانە دابینکەن و لە هەمان کاتا توانیویانە زیاتر مشتمع و کۆمەڵگای خۆیان بەختەوە بکەن ئاسانکاری بۆ ژیانی خەڵکی دروستکەن. لەبەرەوە سوود بینین لە گەنجەکان وەستاوە لەسەر جۆری عەقڵەتی ئیداریی ئەو حکوومەت و دەسەڵاتانەی کە لەو مشتمع و کۆمەڵگا هەیە.